ڕۆژی یەکشەممە سەرۆک ئۆباما وتی هەفتەیەکی سەخت بوو، هەروەها وتیشی سەردانی بۆ ئیسپانیا بۆ بەهێزی و هاوبەشی ئیسپانیا و وڵاتە یەکگرتووەکان گرنگە. خۆزگە دەمتوانی زیاتر بمێنمەوە. زۆر سوپاستان دەکەم بۆ تێگەیشتنتان، نەک تەنها بۆ خاوەن شکۆ بەڵکو بۆ گەلی ئیسپانیا. لە وڵاتە یەکگرتووەکان بۆ جارێکی دیکە هەفتەیەکی سەختمان بەڕێکرد، بۆیە سەردانەکەم کورت دەبێت. بەڵام لەو باوەڕەدام بۆ من گرنگ بوو بێم بۆ ئێرە. بەهۆی بوونی دۆستایەتی نائاسایی و هاوپەیمانی نێوان ئیسپانیا و وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا. هاوکات پادشای ئیسپانیا خواستی خۆی دەربڕی بۆ سەردانی زیاتری سەرۆک ئۆباما بۆ ئیسپانیا. بڕوام وایە و بەهیوام جەنابی سەرۆک لە داهاتوودا دەرفەتی زیاترت دەبێت بۆ سەردانکردنمان لەگەڵ خێزانت و لە ئیسپانیا کاتێکی خۆش بەسەر بەریت. بەخێربێت. ئۆباما وتی بەهیوا بوو بۆ کاتی زیاتر بمایەتەوە. سەرۆک ئۆباما سەردانەکەی کە دەبوو بۆ دوو ڕۆژ بێت بە یەک ڕۆژ کۆتایی پێهێنا بۆ گەڕانەوە بۆ واشنتن. وریا کاڵێ، دەنگی ئەمریکا.